فەرمانداری خاتمێکی دەسترەنگینمان کردووە کە بەڕاستی دەسترەنگینە. کۆمەڵێک لە کارە جوانەکانی خۆی هێناوە. ئێستا لەسەر ئەم مێزە بۆی داناوین. جا ئێمە ئەچینە لای ئەو خاتوونە با بزانین چۆن چۆنی دەستی بەم کارە کردووە، کەمێک باس لە ئەزموونی خۆیمان بۆ بکات و کەمێکیش باس لە ئەم کارە جوانانە ئەکەین کە ئێستا لەسەر ئەم مێزە بۆی داناوین. ئەو خاتوونەش خاتوو شیلان تۆفیقە کە ئێستا لەگەڵمانە. خاتوون گیان، سڵاو لە بێت و بانی باش. بەخێر بێت خاتوو شیلان. خاتوو شیلان، با هەر سەرەتا لە ئەزموون کارکردنی بەڕێستانەوە دەست پێ بکەم، چۆن چۆنی بوو کە بیری لەوە کردەوە کە کارێکی هاوشێوەی ئەم کارە بۆ خۆدا بمەزرێنی و بیرۆکەکەی و لە چیەوە وەرگرت بوو؟ ماوەی چەندێکیشە لەم بوارەی خۆتا کارەکەی، ماشەڵا کارێکی زۆر زۆر خوێناوە. کارم سەرکۆ لەسەردا پرسیاری لێ کرد بچی ئەمە هەمووی کاری خۆتا، بەڕاستی کارەکانە زۆر زۆرە. ماوەی چەندێکەکەم؟ بەڵا تەقریبی چوار ساڵە بێ، بەڵام هەر لە هەرزەکاریم حەزم لە شت بوو، هەر قەراغی لە چک و شت ئەم چینیە شتا بابەتانم ئەکرد. بەڵام ئیتر دوای ئەوە کە چونمە هاوسەر گیروانە وەستان تێیە. بەڵام دوای مناڵ گەورە بوو حەزم کرد دیسانەوە دەست پێ بکەمەوە، لە شتێکی خۆمەوە دەستم پێ کرد. اینجا خوشکێکی شم زۆر زۆر یاری دەدەرم بۆ هەرێک بۆ تۆ شتە جوانانە ئەکەی بۆ دروستی ناکەیت. یعنی هەوڵم دروستم کرد، بەڵام دوکانێکم بۆ خۆم داناوە بە ناوی لولو شۆپ لە چوارچرام. ئیتر حەزم کرد زیاتر لێەوە ئیشەکانم وردە وردە دەستم پێ کرد تا گەیشتمە ئەوە زیاتر هەوڵمەیە. یعنی دەم بە فکری خۆم و شتێک ببینم فکرێک شیلەوە گرم. کاتە دروستکردنی کەلوپەلەکان ئەمە جۆرن، یعنی هەر لە دروستکردنی ئەو هێلک و کڵاوانەی کە بۆ جلی کوردی بەکارهێنرێت و لەگەڵ ئەو ئێکسسوارانەی کە لە ملوانکە و مرۆڤەکانە سەرەتا کامیان دەستی پێکرد؟ لە جلەوە دەستی پێکرد یاخۆ ئێکسسوارەکان؟ وەڵا لە جلەوە دەستی پێکرد. زۆر باشە. ئێستا بەردەوامیەکە زۆرتر لە کامیانە؟ زۆرتر حەزەکەی لە ئێکسسواراتەکانە بمێنیتەوە یا لە کڵاوەکان یاخود لە جلوبەرگەکانە؟ زۆر وڵای ئەم حەزم لە هەموویەتی. ئینجا بەگوێرەی داواکاریەکانیش زیاتر کە داواکاری لەسەرە ئیشەکانم چی شتێکانی داوا بکرێن من دروستی ئەکەم. کاتە خواست زۆر لەسەر چییە؟ وەڵا زیاتر هێلک و ئێکسسوارات، ئیتر تازەکان ژۆنە تاجوشتانش دروستی ئەکەم لەسەری هەیەوانە. خۆی زۆر جار ڕازاننەوەی ئەو جلوبەرگە کوردیانە لەوانەیە خواست لەسەر ئەوە بێ کە مورت و مرول ئەو شێوازی دیزاینانە زیاتر بکەن. ئەمانە تا چەند خانمان حەزەکەن ئەم کارانە لەسەر جلەکانیان نەبێت؟ بڵا حەزیان لێ زۆر کات داوای ئەکەن لەوە نیە داواکاری زیاتر من ئەوانە پێخۆشە کە ئەوان حەزیان لێ. من خۆم حەزم لێ شتێک تاک بێ دروستی کەم، بەس زاریوە داواکاری بێ دووبارەی بکەمەوە لەسەری بۆیان دووبارە کەمەوە. ئەگینا زۆرترین کات بە تاک حەزم لێ دروست کەم، جاری وای بەقات دروستم کردن ڕێکقاتەکەی ئەمیستۆ بە کامل. زۆر باشە. جا من باکەمێک لە کارەکانی پیشان بدەم، کۆمەڵێک لە تاگی جوانی دروست کردووە، باڵام ڕەشایانەوە دەست پێ بکەم. بەڕاستی کارێکی زۆر جوان سەرکۆ با کامێرەکەش بۆ ماوەگرێ. باسەمان لە دروستکردنی ئەمە بۆ بکەی خاتوو شیلان، جیاوازی یعنی یاخود فەرق لە نێوان چنی لەسەر جلوبەرگە یاخود لەسەر کڵاوێک بەبراورد لەگەڵ تاگێکی هاوشێوەی ئەمە، ئەوە جیاوازیان هەیە یاخود هیچ گرانترە بەلای تۆ ئەمە لەسەر کارێکی لەگەڵ ئەمە کار بکەی یاخود لەگەڵ جلوبەرگەکان کار بکەیت؟ وەڵا بە ئیشەکە کەوتووە، جاری وای ئیشەکە وان نییە بڵێم ئەزێتمە. ئێستا ئەو تاگەکە هەر لە ئەساسەکە و خۆم دروستی ئەکەم ئەوبەها تەنانەها بە ئیسپەند و شت ئێوازێنی تۆ چاگە کرێت. ئیتر بە بەرزی بە نزمی چۆن حەسکەن ئەو کەسە بۆ شێوازە دروستی ئەکەن. خۆشەکاری درومانەکەیت لەگەڵ کارکردنەکە؟ وەڵا درومانەکە زۆر کەم ئەتوانێت بەس ڕازاننەوە زیاتر ڕازانەوەی سەر ئیشەکانمە. زۆر باشە. شێوازی ملوانکەکان ئەو ملوانکانی کە لێرە دانراون هەر یەکە و دیزاینێکی جیاوازە، ئەم دیزاینانە لە کێوە وەرەگرت؟ یانە خۆت بە حەزی خۆت دروست کردی؟ وەڵای خۆم حەزم لێیە. ئیتر کە بڵێن تەنانەت تاگەکان کە دروست ئەکەم لە ناو دروستکردنی ئەو فکرێکەم بۆ یە یەکسەر حەز ئەکەم ئەو تاوەکەر دەست کەم بە ئیشێکی تر خوان پێ جوانە. ئەم دوو تاگەشیان دوو جوانە. مانە زیاتر خەڵک بۆ سەر چی جۆرە جلوبەرگێکیان بە خاتوو شیلان؟ وەڵای بۆ جلی کوردیش ئەیبەن هەم بۆ کاتی ئاسایش ئەتوانن بەکاری بهێنن، چوونە دەرەوەیکی ئەسرانە یا میوانداریەکە بە عەزە جلێ لەبەرەکان ئەتوانن ئەوانەش لەسەر کەن. چۆن بوو بیرۆکەی تاگەکەت لەلا دروست بوو؟ یعنی لە چیەوە بوو زۆر ئەو بیرۆکەیەت بوو هات کە دەسترەنگینیەکەی خۆت یاخود ئەم ڕازاننەوەی مۆڕوانەش لەسەر تاگەکان ئەنجام بوو؟ وڵای لە هەنێنەکانەوە ئەم بینی شتێکی زۆر جوان بوو. ڕاستی لە لایەکی ترەوە ئەم بینی لە تۆڕەکۆمەڵەکان ئەوەڵی کە بینین
سرنجی راکیشم و تم با منیش تو زنی هولم امانه درست کنم لواش زور جوابه یعنی هر دانش من خوشم با فکری خوام اما ولی بکم یعنی نه فکر کنم با هر درستم اکه زور باشه لکه لوی ام چند کلاوی که بینین اشین دیره هر لکونا جنان ام کلاوانه این بکاری ناو تا چند تو لکل اوائی که لشوازه کلتوری که خوی لانه چهت یعنی زور جار اما نه دستگاری کن لکلاو داره چهت یا خود اوی لکانه نه دستگاری کن لجلی کردی داره چهت تا چند تو گرگی جی بابا بتایی والله هتا بلی من حزم نیشتا که زیادتر کردواری خوام عندي یعنی زور دستکاری تیانه به زور نیشتا کانیشم هر لو بابتانی که درستی کم زور که زیادتران کلانوش درست کم بسر اونی ایشی دستی کن یعنی آنه جوان تریه که زیادتر رسن تریه تا اوی که زور زور دستکاری کرد من بخوام حزم لیوی زیادتر جوانی کردواری که پیو دیار بیا زور باشا جالنیو اکسسواراتدا کانیشا کمالا اگلا ملوان کتی جوان ازیدیم من بما بما لسر دستوری حلو میخواد که دروس کرده تو ونیا خواست لسر اکسسواراتدا کان چون چونیه با جلی کردی ولا هیا زوریان حس به خانم زوریان حس لیا زور باش لکات کا جلی کی چنداوی ام بو کی چنی نه کان لسر جلو برد کان شکر داوی امش پن لگالی بی پوشن تو هیچ رن ما یک یانه کی کا بیکو چون چونی بو پوشت بشواز یک نه بیکا هیچ کامکان حقی کارکی تریان نخواد باید مایانه که لسان کاره زور کرده مال خود بوم که شدی که جانم بود روز کارش خوی ابو چونی بخواد تو شیلان که تو کواکت یا خود جلو برگه که چنگاو بو پیویست تو چون چونی رخص نیلگا لسواراتکان بود زور کرده مال خود نبی ایشا کن یعنی اگر بیتو چن رای زور زور لسر بیت جوان نیا بلوان که ایزو قربال خو هموشتی کرد پیو بی تو زه ساده تر بیت جوان تره بله قام زور چام جرا عجیش تی که پیانم نبینی از زور جخن مدد رای پیدا تسبیحی تیه زور باشه تو جا تو هنی حسی بیت الامانو بایمش امانو و پیمانو و فرموی رو خواهیم اما تسبیح آردام امانش تسبیحی پیانم باشالا زور لیو چام جرا دست خوش ام کلو پلانه یعنی بونمونم موروانه هموی لیره دستکهید یا خود هندی چیلانه تو حضر لیبه لیره بونینه به بو بهینه وای راستا امی لیره هی یا خود نه بلا زوری نیه لیره زوری نیه باشه ایما چندین خانم من بانگیش کرده و بویره گروپ یعنی هفتانه از نه پارچی آزادی یا خوشوین یعنی شتکان یعنی مایش کن تو لگل هیچ گروپ کنید؟ بله من لگل آره خیلی نرید استم زور باشه بله لگل آره منج باشدار من دامن لیره چه سوده کی لی ابونی خاتو شیلان گاته که کمالت خاطری دەسترەنگین به یک کو ابنو کارکان یک به هاو بشی کردن سیری اکن پشکش به خلکی اکن چه سود اگه اگه ام هاو بشی کردن لنوان یک ترا والله لو كانت انا من بوخم هم مان يعني كبيك ويشا كان مان اوج نبغي او جياواز با او تيان لوي منا توب شورا او لا ترجيو ناين بو انا كو شخصي خم تنانا ديار متيان يم نزور كالا تشنين كان انا يزانو عن ابن الو پیام اول اوانه چون کرد و یعنی مطلب کی فرا ما کاش آلو گوری بیرو راکن شانه کن بیکا مکاری کی باشه من خامو کو خام یاد متی همو یعنی هم زور جار اوانی گنجیش یعنی هم پیام خوش آبیش هول بازیاتر زیاد بیانی شکن زور کاتی ما روزانه لا گرت ویدیو کن لی یوتیوب ما ازشون بتای بتی کاملا کار بینین که هندی دەسترەنگین کاری جهاز کن سود لوانه ور نگرتو هیچ نه لام جاری واش وری اگرم بلان بالضبط لو دروز ناكم حتى كان جوازي تيابا كان كاريب الى فكري خوش ميتيا كالتما زور باش ام كاريب اتاز من نويت شي خاتو شلا هو ملوانكي هو تقريبا اقلي ام كبايشا اها راست او زيادة لو يا مرا من بوخم حزم كل سادة تربية باش استر اقرر مو بو بسياركي بيشوم اقرر اما همان ديزاين بكرابه لقل ملوانکی کی آواه همان دیزاین به اگونجت به کو اگونجت چون کلا بولی خوب بام کردو اتوانی با کاری بینه ولام است من حجاب ملوانی تو ز خروال خبی ولام هیا زیادتر ساده تر اتوانی با کاری بینه زیادتر زور باش سر کو ام گلای خشینه به ما به اوشینه گلای خیوانی نوشتی کی زور ناس که ولام بسته با همو به کو بامی ام تو آنها شیله گلای ام پرانت چون چونیه ما پری راستیه یا خود دروس کراوه جو تر حاضرن حاضر جان بلان تر خوام دیزاین یا کم لسر باشتی که زور ناس تو جوانا اوانش دوا کاری زور زور خاصا نزستانا بو اگوره با پیوار زکانیش بلا تو زی اما پرا بلی با چاکا توش تبه با کاری هنه لزستانا نزیاتر زور باشه اوانی کش با کاری هن بگوله اما بیکو اپوشتی گوارکو اما هر بکی اتوانی با کاری بینی اونیا بو
بەخۆوە زۆر باشە، کارێکی زۆر جوانە بێگومانە. لێرەشەوە چەندین کاری زۆر جوان کاری زۆر وردە کارین، یعنی ئەم چنینانە زۆر وردە زانی، یعنی زۆر زۆر ئیشی وردە. ئەمانە بۆ نەکارێکی ئاوا چەندی پێچێت؟ یعنی دروستکردنی ئەگە کاتم هەبێ و دانیشم لەسەری لەوە ئەچێ لە ڕۆژ و تاقی کاتەوایی بکەم لە ڕۆژێک، یعنی ناڵم هەموو کاتەکەی ڕۆژەکەش نا، بەڵام ئەگەر هەر دانیشم لەسەری بە ڕۆژێک تەواوی ئەکەم. هیچ کارێک هەبووە پێوەی خەریبی و بیدوایی تێکرد دابێتەوە بە دڵە نەبوو بێ؟ ئەوانە شەرە بێ، بەڵام زۆر کەم بووە. لانەی لە دەست پێکەکانە بووبێ زۆر کات لە کاتی دروستکردنی شتەکە کە فکرەکەم بۆی ئێکسر ئەیگۆڕم لەو کاتەیە، ئەڵم بیکەم بۆ جوانترێکە. زۆر باشە. جار ئاماژەت بۆ کروتی کاری زەنیانە زۆر قورسە. لەنێو ئەم کارانەی تۆ زۆرتر حەزەکەی لەگەڵ کام لە ماتریاڵەکانە کار بکەی؟ بە کامیان زۆر مرتاحی بەدەستی تۆ زووتر کارەکەی ئابدەستەوە؟ وڵا گوڵێخەکان زۆر ئاسانترە بۆ من، یعنی ئەوەیە هەر ئەوەنە دانیشتنە سەری زووتریەتە دەستم بۆ بەستی ئەوەیە. بەپولەکە زۆر مرتاحی، بە زەنگیانە، بە قسە بەوردەکە زۆرتر کامیان زووتر کارەکەی ئەوەی ئیشی مورو خۆشتریەکە زووتر ئەیاتە مورو لەگەڵ کریستاڵە، بەس تاقەتیشی باشێت. بەڵام ئیتر ئەوەیە گوێنە بچووکە خۆم حەزم لە ئیشەکەیە، پێم خۆشە دایمەن خەریکی من بیری یەکەم، مەگەر بێت و نەچمە سەری ئێکسسمە دوکانەوە حەزم لێ دانیشتن خەریکی شتانەوە. خۆی سەرکەوتووی ئەم کارانە لەو حەزایەکە خاتوونەکان یاخود ئەو کەسەی ئەگەر پیاوەکانیش بێ خۆ بێگومان بەس خاتوونەکان ئەم کارە ناکەن، بەس خاتوونەکان کەمە دەسترەنگێنترن دەستەکان بۆ خۆتان نەگەڕانەوە. دەستەکان خۆش بێ خاتوو. شیلان ئەگەر وتەیە کە مابێ لە کۆتایی پێشکەشی بێ دەستان خۆش بێ. زۆر سوپاستان دەکەم بۆ ماگەشتکردنەوە. ممنونم بە هیوای سەرکەوتن. سوپاسی ئەو ڕێکخراوەکەی خۆشم ئەکەم کە پێیان وتم بۆ ئێوە. زۆر سوپاس. بەخێر.